بۆچی منداڵی برولی لە هەندێ حاڵەتا حەرامە؟ و ئەو پرسیارانەی کە خەڵکەی کا سەبارەت بەوەی ئایا منداڵی بلوری حەرامە یاخود حەڵاڵە؟ هەموو ئەو پرسیارانە و پرسیاری تریش ئاراستەی دکتۆر ئەحمەد دەکەین. کاک دکتۆر بەخێر بێیت، سپاس بۆ ئامادەبوونت. دکتۆر جان پێم بڵێ، ئێمە سێ جۆر منداڵی بلوریمان هەیە. منداڵی بلوریەک کە تۆی پیاوەکە وەرەگرێ لەگەڵ هێلکەی ژنەکە پێکەوە لە دەرەوە ئەیپیتێنن و ئەیکەنە ناو لەشی هەمان ژنەوە. جۆری دووەم ئەوەیە تۆی ژنەکە و هێلکەی تۆی پیاوەکە و هێلکەی ژنەکە وەرەگرن، ژنەکە کێشەی هەیە، ئەیکەنە ناو لەشی ژنێکی ترەوە. حاڵەتی سێم ئەوەیە کە پیاوەکە سپێرمی سفرە، سپێرمی پیاوێکی تر وەرەگرن لەگەڵ سپێرمی ژنەکەی خۆی ئەیپیتێن و ئەیکەنە ناو لەشی ژنەکەەوە، کەواتە سپێرمی هەمان پیاو نییە، پیاوێکی ترە. ئەم سێ جۆرە لە منداڵی بلووریمان هەیە. پێمان بڵێ کامیان حەرامە، کامیان حەڵاڵە و بەشێکی ینی بۆ خەڵک ڕوون بێت. بەڵێ کاک ڕێبین، سڵاوتان لێبێ و سڵاو لە بینەرانتان. طبعا لە ڕووی شەرعیەوە ئەو سێ جۆرەی جەنابت باست کرد تەنها جۆری یەکەمیان دروستە، ئەو دوو جۆرەی تر دروست نییە. لە شەرعا زەواج لە نێوان ژنێک و پیاوێکە دروستە بێ، ئەم زەواجەش طبعا تەرەتوباتی لێ ئەکەوێتەوە، ئاسەواری لێ ئەکەوێتەوە. یەکێ لەو ئاسەوارانە بریتیە لە جووتبوونی ئەو ژن و مێردە بۆ دروستکردنی منداڵ یان بۆ بەتاڵکردنەوەی حەزی سێکسی و ئارەزووی سێکسی. لەوەیە تەبانە و عیلاقەتە هەیە حرام ئەبێ لەسەر ئەو پیاوە بەبێ ڕابیتەی زەواجی شەرعی بچێ ئەو عەمەلیەیە، ئەو پرۆسەیە لەگەڵ کەسێکی تر غەیری خێزانی خۆی ئەنجام بدا. بە هەمان شێوە بۆ ئافرەتەکەش. لێرەیە ئەگەر بێت و پیاوەکە یان ئافرەتەکە لە ڕووی پزیشکیەوە کێشەیان هەبێ، زانایان فتوایان داوە لە زۆر لە مەجامع فقیەکانە ئەو فتوایە دراوە کە پیاوەکە و ژنەکە بۆیان هەیە دروستە بچنە لای دکتۆرێکی منصف، دکتۆرێکی زیرەک، تۆوی پیاوەکە دەرکاتە دەرەوە و بۆیڵەی ئافێلکەی ئافرەتەکە دەرکاتە دەرەوە، لە دەرەوە بیپیتێنێ لە کەش و هەوایەکی پزیشکیە کە ئێوە خۆتان باشتری زانن. پاشان هەمان ئەو بڵین ئەو هێلکە پیتێنراوە بخرێتەوە ناو ڕەحمی هەمان ئەو ئافرەتە کە زەواجی شەرعی لەگەڵ ئەم پیاوەیە هەیە. باش. ئەم بابەتیان دروستە. باشە دکتۆر. بەڵام ئەوانەی دیکە. با حاڵەتی دووەم باسکەین. ئەوە بوو حاڵەتی دووەم، ئەوە بوو کە تۆی پیاوە بچێتە ڕەحمی ئافرەتێکی ترەوە، بە هیچ جۆرە دروست نییە. بۆچی ینی دروست نییە؟ ینی ئەزانی بۆچی؟ ئەوە سەیکا لە شەرعا. باشە، چ شتێک دروست لە شەرعا شتێک هەیە کە تۆ تۆوی ئەم پیاوە باشە کۆدی هەیە، کۆد باشە کە ئەچێتە ناو ڕەحمی ئافرەتێکەوە بەس بۆ ئەو ڕەحمە ئەبێ. و لە جگە لەوەی کە ئەم ئینسانە جیناتی ئەم ئینسانە کە تێکەڵە بێ لەگەڵ ئافرەتەکەیە بۆی نییە ئللا بە زەواجێکی شەرعی بچێ لەگەڵ ئافرەتێکی ترا ئەو پرۆسەیە ئەنجام بدا. بەس دکتۆر سەیکە لەو لایەنەوە لە غەیری لە دەرەوەی عەقدی شەرعی ئەو پیاوە بۆی نییە تۆوی خۆی بچێنێ لە ڕەحمی ئافرەتێکی ئەجنەبیە. بەس دکتۆر باشە سەیرکە، ئێمە لە ڕووی زانستیەوە شتێکمان نییە بە ناوی ئەوەی کە بۆی نابێ، حاڵەتی وا بووە بۆی سەیرکە حاڵەتی وا بووە مناڵەکەش سەلیم. من پێتەڵێم لە ڕووی شەرعیەوە کێشەکانی بەبێ عەقدی شەرعی بچێ زینا بکا مناڵە نەبێ یان نابێ؟ مناڵانە ئێ تەواو کێشەی نییە وە نییە؟ لە ڕووە طبیەکەوە مناڵەکە کێشەی نییە، جوان مناڵێکی لەوەیە خڕ و خەپانیش دەرچێ، بەڵام ئەم مناڵە لە شەرعا چی پێوترێ؟ کێشەکان بۆ ئەو مناڵە چیە دکتۆر؟ یان چ شتێکی شەرعی دێتە پێشەوە؟ تەرەتوباتی لێ دێتە پێشەوە. فەرموو. مناڵ لە شەرعا کە بێ دایک و باوک بوو، طبعا بە مصطلحە عامیەکە زۆڵی پێوترێ. باشە. مناڵی ناشەرعی نەسەب لە باوکی وەرناگرێ، وەرەسە وەرناگرێ. دوای ئەوە یعنی کۆمەڵی تەرەتوباتی تیا دروستە بێ کە هێشتا کە ئەگەر دوای ئەوەش دوای ئەو پرۆسەیەش زەواجیش بکەن، هەندێک لە زانایان ملاحەزیان لەسەر ئەو پرۆسەیە هەیە. بۆیە بابەتەکە ئەوە نییە کە بۆی ئەبێ لە ڕووی پزیشکیەوە یا بۆی نابێ. من لەگەڵ تا متفقم، پیاوێک لەگەڵ ئافرەتێکا زینا بکە مناڵیان ئەبێ یان نابێ؟ بەڵێ ئەبێ. بەڵام حرامە یا حرام نییە؟ بەڵێ حرامە. ئەمەش بە هەمان شێوە وایە. تۆوی پیاوێک ناچێتە ناو ڕەحمی ئافرەتێکەوە کە عەقدی شەرعی لە نێوانیانە نییە، با بڕۆ زەواجی لەگەڵ کا، بیکاتە ژنی دووەم، ئەتوانێت. بەڵام بەبێ عەقدی شەرعی بەبێ نیکاحی شەرعی ناتوانێت. کەواتە دکتۆر ئێستا ئەو سێ حاڵەتەی کە باسمان کرد. حاڵەتی سێیەم باشە. کە ئەوەیان هەر خراپترە بچی تۆی پیاوێکی ئەجنەبی بەو ئافرەتە بێنیت غەیری پیاوی خۆی پیاوی خۆی نییە زەواجی لەگەڵ نەکردووە نایناسێ تۆوەکەی بێنی لە ڕەحمی ئەم ئافرەتەیا بیچێنی بە حجەی ئەوەی کە پیاوەکەی تۆوەکەی بۆ نمونە تەواو نییە یان عەدەدەکەی بەو جۆرە نییە ئەمە بەتاتەن نابێ هەر دروست نییە هەر زینایە ینی لەوێ تەداخلی نەسەب دروستە بێ یعنی کۆمەڵێک کێشەی حتا پزیشکیش دروستە بێ لە کۆتاییە مصیبەتەکەی دەرەکە.